زۆر باشە لە ڤیدیۆی پێشووتر باسی بیلەنمان کرد لایەن کۆسڵمانینە ڤیدیۆش تەواوکەری بیە و باسی DHCP و سەبنێتینگ دەکەین. ئەگەر بێت باسی DHCP بکەین لێرە کۆمپیوتەرە هێشتا IP وەرنەگرتیە زۆر باشە ئەوەش بە هەمان شێوە IP نەجارێ بەڵام ئەو ڕاوتەرمان پۆرتەکانمان تعریف کردیە ئەبینە سەر CLI لێرە زۆرمان هەبێ enable config terminal دەچینە سەر config terminaلی زۆر باشە چمان هەیە لێرە DHCP dynamic host configuration باشە dynamic host configuration يعني داناني IP بشوية اوتوماتيكي بروتوكولك IP بشوية اوتوماتيكي داتا ديفايسك بدو شوازة توانين IP DHCP بكن يقل رقاي سيرفر يقل رقاي راوتر او الى رقاي راوتر ويا سلير ديكين داخل مودي configuration مود دبين باشا داخل بون IP DHCP poolك دكين باشا او نيمش ديني بابرين لبو لابي يك او لا لاي بستتصب لابي يك اوكي استولي مكمان دا انتر دكين استوهاتي نوع او مودي DHCP configuration زور تعاكا چی نێتوێرگەکە نێتوێرگەکەمان چەندە 192.168.1.0 باشە سەبنێت ماسکەکەی چەندە سەبنێت ماسکەکەشی ئەو دیفۆڵتی کلاسیە زۆر باشە ئەوەش ئینتەر دەکەین ئێستا ئەوە ئەمە دەمانی بەو ڕاوتەرە بڵین بینە ڕاوتەرەکەی بڵین کاکە تو DHCP بوڵەکە تێ ناوی لابەی یەکە باشە نێتوێرگەکەی کامە نێتوێرکە ئەو سەڵێکتمان کرد ئەو نێتوێرکەی ئەو لایە خۆی تێناگە ئەو کامە نێتوێرکە تا تو سەڵێکی نەکەی دیاری نەکەی ئەدی دیفۆڵت ڕاوتەرەکەی چیا دیفۆڵت ڕاوتەرەکەی ئیشتی بزانی پێی بڵێ ینی لە بۆ کامە لایە لە بۆ ئەو پۆرتی ئێرە دەمانەوێت ئەو پۆرتی ئێرە چەندمان دانابوو یەکمان دانابوو باشە ینی ئێستا ئەوە حاڵی بوو کە DHCP بەناوی لابی یەکەم نیتورک ئایدەکەی چەندە لە 1.0 دەست پێ دەکاتن باشە ئەو حاڵی بوو لێرە 1.0 ئەو نیتورکی ئەو لایەیە و پێشمان گۆ ئەو پۆرتی ئێرە ئەو پۆرتی 0.0 یەکە باشە یعنی کە دڵی یەک واتە پۆرتی 0.0 ئەو خۆی تێدەکە باش کە تێگەیشت ئێستا لێرە ئیگزیت دەکەین ئێستا ئەو DHCP وەگرتەوە دەتوانین بینە دەرێ لەو مۆدەی بەجارێک نامەدەنێ ئێستا کە بینە ئێرە بینە سەر DHCP request IP address ئەوەی گرت باشە یەک لە بۆ ڕاوتەری یەکیش دیفۆڵت گێتوەیەکەیە باشە دەبی ئەو کۆمپیوتەرە جۆر بگرین یەکسێ باش ئێستاەوە تا ئێرە ئەو DHCP و چە کۆمپیوتەرش کەش دابنێم ڕایکێشم دیسانەکە یەک سەر وەردەگریتن شتەشکەمان هەیە پێی دڵێن IP excluded address IP excluded address چییە ینی ئەتۆ ڕێنجەکەی دیاری بکەیت لە چەند هەتا چەندی هەڕاتن ینی بۆ نمونە ئەتۆ دەتەوێت لە IP 1 هەتا IP 10 حەجز بکەیت لە بۆ خۆت ینی نەیدێ یوزەرەکان ناتوانن ئەو IP-یانە وەربگرن ئەو بزانە دوای ڕاوتەری دەستدادنی شتی دەستدادنی سویچ لە هەرچی بکەیت ینی قەزدم ئەوەندە IP کە تو پێویستە لە خۆت حەجزی بکەیت یوزەرەکان ناتوان بەکاری بێنن IP exclude IP DHCP excluded address لە چەندی 168.1.1 ئەو IPەکەی ڕاوتەرە باشە 168.1.10 لە یەک هەتا دا ئەوەندە IPم لە بۆ حەجز بکە یعنی یوزەر نەتوانێت IPیانە وەربگری ئەنتەر دەکەین زۆر باشە بابین گەرە کۆمپیوتەرانە دایتمانی دووبارە دای ئەگەر نادی بڕیمۆ بکەین ئۆکەی ئێستاەوە 11 وەرگرت لۆ ئەمە لە یەک هەتا دا حەجزمان کردێتەوە نە کۆمپیوتەرەکان وەری ناگرن چ کاتێک ئەوانە بەوازەحی لێ حاڵی دەبی ئەو کاتێک کە بە عەمەلی لابەکەت بەستە سێرڤەرت دانا ئەو کات تووشی ئەو مۆقیفانە دەبی ئەو کات تێدەکەی کە زیاتر لەبەر چ ئەو شتانە دەکەین
ڕاوێستاکە ئەو زانیمە exclude address ئەتو لە ڕەنجی یەک هەتا دەی حەجزت کردی لە بۆ خۆت user یعنی هۆستەکان کۆمپیوتەرەکان لێرە IP وەردەگرن ئەگەر بیدێنێ ئەو پۆرتەی ئەولایەش مامان شێودێنە سەر ڕاوتەری لێرە لە مۆدی کۆنفیگریشنی تەواوە هیچ کێشەی نییە دەڵێن IP DHCP pool دەستماوە چکەدەوە دەڵێن لابی دوو مەسەلەن زۆر باشە پاشان نێتوەرکەکەی دیاری دەکەین نێتوەرکەکەی ئەولایە چەندە 192.168.2.0 ئەدی سەبنێت ماسکەکەی ئەوش سەبنێت ماسکەکەی دیفۆلت ڕاوتەرەکە چەندە ئینتەرفەیسی 0.1 ئێرە چەندە 2.1 ئینتەر دەکەین ئێستا بە هەماشە ئەوش وەریگرێت بەڵام لە چەند وەردەگری یەک حەجز بووە لە بۆ پۆرتەی 0.1 لە دوو ڕاوەردەگری یعنی دوی دادەنێتن دیفۆلت گێتوەیەکەشی وەرگرت بە هەمان شێوە ئەگەر بتێ ئەکسکلودی بکەی ڕێنجەکەی یەک خەتوە لێرە دەگەڕێەوە پاش باشە IP excluded IP DHCP excluded address 192.168.2.1 192.168.2. بڵێن لە 50 ئەوانەمە لە بۆ حەجز بکە با کۆمپیوتەرەکەی ئێرە دسکتۆپ بەس هەتا ئەوە پتە خاڵی دەبی ئەجا لە سەوەی تێستیکەین تەمەشا بۆ 51 تاو خوار 50 وەرناگری حەجزە ئەوەش نازانم بەتمانیە پتە خاڵی بەرحاڵ ئێستا بێ تی 52 وەری نەگرت ئەو وەریگرت 52 باشە زۆر چاکە ئێستاوەش حاڵی بووینەوە DHCP بەڕێگای سێرڤەر و بەڕێگای ڕاوتەریش لە ڤیدیۆ یەکەم باسمان کرد بەڕێگای ناوەڵە باسمان نەکردیە زۆر باشە بابین بەڕێگای سێرڤەر باسی بکەین ئەوە سێرڤەرە باشە دەین زبانی تورکشکە بکەین ئەوە یەک دوو وەرە ئێرە ئەوەش we need a switch our switch دەینە ئێرە سەر سێرڤەرەکەی یەکەم جار IP شتە دەینە سێرڤەرەکەی باشە دیسکتۆپ IP 192.168. دەستمان لەگەوی لە ڕاتی یەک یاڵا بە دەبی دیفۆلت گەیتوەیەکەی ئەگەر ڕاوتەرێک لەوە دابنین بڵێن بۆ شێوازە یەک ئۆکێ دەینە سەر سێرڤیسەکەی دەچینە سەر DHCP لە سێرڤیس لێرە سێرڤەرمان سلێکت کردیان DHCP ئۆنی دەکەین سەرەتا دەینە ئێرە DHCP سێرڤەر پول نیم ئەوە دیفۆڵتی خۆیتی با ناوچ بینی سێرڤەری یەک 192.168.2.1 ئەوە دیفۆڵت گەیتوەیەکی DNSەکەی عادەتەن دیفۆڵت دادنین باش لە چەند دەست پێتکە لە 0 192.168.1 ئەوەش 0 با 256 یوزەر 254 یوزەر با بڵێن پێشمان بە 50 یوزەریە ئەوەی ئاد دەکەین باش ئەوە ئادمان کرد سیڤمان کرد دێنی ئێرە دێنە سەر دیسکتۆپی ئەو لەسەر کۆمپیوتەرەکەی DHCP طبعا ناوی دیفۆلت گێتوێ و DNSەکە بێتن نات ئابینە سەر کۆمپیوتەر ئەوەش نایە بە هەمان شێوە نای
باشا لو تقدرش أو إيرور أو موقفه بوي يعني لو يكب تو ديفولت جيتوي كيو دي إن إس كبيتن أو زيرو ندا بطل نبي دي تندكين يعني حي دكين دي نست سيرفري ليرة لدي سيرفر بولكي ديفولت كي ديفولت ليرة أو دكينا باشا أوش سيفي دكيوا أو سيرفر بول ديفولت كيا أو نشبه بهمان شوا أو جار دينوا استوى قلت باشا بهمان شوا أوش تبي وري بقري أوش وري قلت سو ساعة ليرش لدي سي بي كي أو طبعا رينج كيتي ستار أي بي أدرس كيا لتسند دست بيبكا لصفر خوي صفرنا ليك دست بدكاتن يك تتواني أوش جاري كي بلاي لبنزا دست بيبكا باشا سيف دكي أو تتاوى زاقرانا وكوني كتبي پنجا أوش يك أو دبت پنجا ويك أوش دبت پنجا ودو وچند دقیقه بو 11 دقیقه زوره سبميت تقدر دخلنا فيديو يشكا اوش بنتعرضو